ئەوەیکە هاوڕی کتێب نەبێ یان کتێب نەخوێنێتەوە ئەوەی کە کتێب نەخوێنێتەوە هەست بەو هاوڕێتی کتێبە ناکە. کێنێ هەست بە هاوڕێتی کتێبەکەی کە کاتێ تو خولیای خوێندنەوەی کتێبی. خوێندنەوە شەیداییە. خوێندنەوە بەداخەوە ئێمە لە واقعی ئێمە ئێستا خوێندنەوە تەنها ڕەنگە من هاجێک بێ لە زانکۆکانیان لە پەیمانگاکانیان لە قوتابخانەکان پەیڕەو بکرێ. وای لێ هاتووە تاکی کورد ڕەنگە لەبەر ئەو من هاجانە یاخود ئەو بابەتانی کە لەو شوێن ئەکادمیانە دەخوێنرێ تا ڕادەیەک لە خوێندنەوە هەڵبێ. بەڵام خوێندنەوە ئەگەر تۆ شەیدای بی لەگەڵ خوێندنەوەی هاوڕێبی بەڵێ خوێندنەوە و کتێب باشترین هاوڕێن. بۆ چووکە لی فێری زانست دەبی، فێری مەعریفەت دەبی، فێری ڕەوش دەبی، فێری ئەدەب دەبی، فێری سەبر دەبی و فێری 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 چەنەها شت دەبی.